هەڵبەتە لەگەڵ هاتنی وەرزی پایز بیر لەوە کرایەوانە کە لەلایەن کۆمەڵی هونەرمەند کە پێشانگایەکی تایبەت بە وەرزی پایز بکەن لە کوێش لە هاوینە هەواری سەرچنار کە هاوینە هەواری سەرچنار و پایز دوانەیەکی زۆر جوانن لە ناو شعر و ئەدەب و ناو ڕووناکبیران و نووسەرانی کوردا ڕەنگ ڕەنگی یاوەتەوانە کە سروشتێکی تایبەتی خۆی هەیە تایبەتمەندیەکەی لە جوانی ئەو ڕەنگی گەڵایانە لە جوانی ئەوەیە کە زۆر بە جوانی چۆن بڵێین وەرزی پاییزی پێوە دیارە. هەڵبەتە ئێمە وەکو بنکەی ڕووناکبیری گەلاوێژ سپۆنسەری ئەم کارەمان کرد کە سمپۆزیۆمێک کە لە ڕۆژی 21 ی نۆ لەلایەن 21 هونەرمەندەوە 21 تابلۆ بکێشرێ بۆ پاییز و بۆ سەرچنار و بۆ جوانی سەرچنار. هەڵبەتە ئەو سمپۆزیۆمەش بەرهەمەکانی ئەم 21 تابلۆ بن کە ئەمڕۆ لە پێشانگایەکە ئەیبینین لە هۆڵی گەلەری گەلاوێژ. 21 وێنەکێشن، نیگارکێشن بە 21 تابلۆ. سەرجەم تابلۆکان دەلالەت لە وەرزی پاییز دەکات؟ سەرجەمیان لە هاوینەهەواری سەرچنارە و لە یەکەم ڕۆژی وەرزی پاییز کێشراون کە سێ ڕۆژ پێش ئێستا بوو. واتە هەر تابلۆیەک دیمەنێکی سەرچنار نیشان دەدات؟ بەڵێ هەر تابلۆیەک هونەرمەندێک زاویەیەکی دیاریکراوی دیاری کردووە و خۆی بە ویستی خۆی ئەو زاویەی ئیختیار کردووە و ڕەسمی کردووە. ماوەی چەند ڕۆژتان پێچوو بە کێشانی ئەم تابلۆیانە؟ هەر یەک ڕۆژ، یەک ڕۆژ دیاری کرا کە 21 ی نۆ بوو دیاری کرا و ئەمڕۆش بۆ دیاری کراوە بۆ ئەوەی پێشانگاکە بکرێتەوە.